سلطان لبه فرخوازانم کاتتان باش لە جوگرافیای پۆلی دۆنزە بەشی دووەمانی حوتم بێکۆ دەبین بۆ مرۆژ بەردەوام دەبین لەسەر ئەو هەیانی کە کار لە کشتوکاڵ دەکەن بەڵام لە ناویاندا هۆکارە زیندەکیەکان دەخوێنین وەکو لەوانەکانی ڕابردوودا هۆکارە سروشتی مرۆییەکان ماخوێن بەڵام ئەمڕۆ تایبەت دەکەین بۆ هۆکارەکانی ژیان هۆکارە زیندەکیەکان و هۆکارانەی کە لە ئەنجامی ژیانکردندا دروست دەبن و کار لە کشتوکاڵ دەکەن و بە تایبەتیش مەبەستمان لە نەخۆشیەکانە ناو نەخۆشیانەیە کە تووشی ڕوەک دەبن وەکو نەخۆشی کرمی گەڵا و نەخۆشی ژەنگ و ڕەشبوون کە تووشی گەنم دەبێ و نەخۆشی مێروەکان و نەخۆشی کرمسپی کە دووچاری میوە دەبێ و کۆمەڵێک جۆرە نەخۆشی دیکەش کە لە ناو بابەتەکەدا باسیان دەکەین کەواتە بە گشتی هۆکاری زیندەکەکان مەبەستمانم جۆرە نەخۆشیانەیە کە تووشی ڕۆک دەبن بڵاوبوونەوەی نەخۆشی مێروەکان بە پێی جیاوازی باری جوگرافی و بەرزی و نزمی پلەی گەرمی دەگۆڕێت باشترین ناوچە بۆ تەشەنەسەندنی ئەم نەخۆشیە ناوچە گەرم و نیمچە شێدارەکانە واتە ئەم ناوچانەی کە گەرم و نیمچە شێدارن یارمەتی زۆرترینی بڵاوبوونەوەی جۆرە نەخۆشیانە دەبن کە تووشی ڕۆک دەبێت بیابانی ئەفریقا بۆ هۆی بڵاوبوونەوەی نەخۆشی تسیتسی واتە مێشولەی تسیتسی کە باشترین ناوچە ئەو ناوچانەی ئەفریقا تێدا دووچاری ڕوەک دەبێت و دووچاری کشتوکاڵەکانیان دەبێت و مەشوا دەکات کە وڵاتانی خۆرئاوای عەرەبی کەمتر بڵاو بێتەوە بۆچی چونکە ئەم ناوچەیە ناوچەیەکی زۆر لەبارە بۆ تەشەنەسەندن و گەشەکردنی مێشولەی تسیتسی نەخۆشیەکانی ڕوەک دەبنە مەترسی لەسەر هۆبژێویەکان بەوەش دەردەکەوێت کە کار دەکاتە سەر شێوەکانی کشتوکاڵ و زیان لە بەرگومی کشتوکاڵی و ئاژەڵی دەدات کشتوکاڵ و ئاژەڵیش کە سەر چاوی بژێوی ژیانی مرۆڤن کاتێک کە ئەم جۆرە نەخۆشیانە کار لەوان دەکەن و هۆی بژێوی مرۆڤ دەکەوێتە مەترسیەوە و بەرەو ئاراستە و ئاقاری لە ناوبەرنیشی دەبات هەندێک جار بڵاوبوونەوەی نەخۆشی ژەنگ و ڕەشبوون واتە کورک کە بە کورک ناسراوە لە ساڵی 1956 لە وڵاتی عێراقدا بۆ هۆی لە ناوچوونی سەیەکی بەروبوومی گەنم لە ناوچەکانی باکووری هەرێمی کوردستان واتە ساڵی 1956 کە نەخۆشی ژەنگ و ڕەشبوون لە گەنمی کوردستانیدا سەیەکی گەنمەکەی لە ناوچوو بەمەشەوە ئابووری و بژێوی دانیشتوان کەوتۆتە مەترسی و وان بە تایبەتیش مەترسی خۆراکی دروست کردووە زیانەکانی نەخۆشی ڕوەک دەکرێت چەند هێندە مەترسی بن لەسەر بەرهەمێک بەڕادەیەک بە تەواوەتی لەناوی بەرن واتە ئەو نەخۆشیانە کە تووشی ڕووەکەکان دەبن ئەگەری هەیە بە تەواوەتی ئەم جۆرە ڕووەکە لە ناوچەیەکدا لەناو بەرێ بۆ نمونە کشتوکاڵی قاوە لە وڵاتی سریلانکا بە یەکجاری نەما بەهۆی بڵاوبوونەوەی ژەنگی قاوە کاتێک ژەنگی قاوە لە سریلانکای دامەوای کرد کە چیتر لە سریلانکا قاوە نەچێندرێت چونکە ژەنگەکە بڵاو بۆ تشەنەسەن بۆ هۆی لەناوبردنی ڕووەکەکە لە کەنارەکانی ئەمریکای ناوەڕاستدا بەرهەمهێنانی مۆس تووشی ژەنگ بوو و ئەمە وای کرد کە مۆز لە خۆرهەڵاتەوە لە کەنارەکانی خۆرهەڵاتەوە بگۆزێتەوە کەنارەکانی خۆرئاوە ئەوەش دەبەر بڵاوبوونەوەی نەخۆشی مۆز لە کەنداوی مەکسیک ئەویش بە هەمان شێوە جۆرە ژەنگێکە کە لە ڕووەکی مۆز دەدات و بە ئاقاری لەناوبردندا دەیبات وەکو باسمان کرد کولەی بیابانی زەرەری زۆر لە خۆرئاوای ئەفریقاداوە کولەی بیابانی تا خۆرهەڵاتی ناوەڕاست زەرەری بردووە واتە لە خۆرئاواوە هەتا کەنارەکانی ناوەڕاست زیانی بەر کشتوکاڵی ناوچەکە گەیاندووە کە ئەم کولەیە کولەی بیابانی زیانبەخشترین جۆری کولەیە و ئەو پۆلە کولەی لە ساڵی 1955 لە دۆڵی سۆبایدا لە مەغریب و هەموو ناوچەکە لە کشتوکاڵ کردن ساف کرد کەواتە ئەم نەخۆشیانە دەکرێت ئەوەندە مەترسی بن کە بەروبوومێک لە ناوچەیەکدا لەناوبەرن وەکو ئەو نمونانەی کە باسمان کرد کشتوکاڵی فراوان لە جیهاندا کۆمەڵێک کشتوکاڵ هەن کە بە شێوازێکی زۆر زۆر فراوان دەکرێن و ڕووبەرێکی زۆری زەوی بۆ خۆیان داگیر دەکەن یەکێک لەوانەش گەرمە گەنم بابەتی سەرەکی خۆراکی دانیشتوانە لە ڕووبەرێکی فراوان دەچەندێت کە هیچ بەروبمێکی دیکە نەیگاتێت ئەوەش بەهۆی ئەوەیە کە گەنم دەتوانێت خۆ ڕاگرێ لە بەردەم هەلومەرجە جوگرافیانەی کە تووشی دەبێت و بەروبمێکی خۆراگر سەرەڕای ئەوەش کە خۆراکی سەرەکی دانیشتوانی جیهانە و بە ئاسایشی خۆراک ناو دەبرێت کشتوکاڵی گەنم سەیەکی ڕووبەری زەوی کشتوکاڵی تەرخانکراو بۆ دانەوێڵەی داگیرکردووە لە جیهاندا واتە سەیەکی ئەو زەوی کشتوکاڵیانە لە جیهاندا هەن بۆ دانەوێڵەکان وەکو نمونەی دانەوێڵانی هەن گەنم بۆ خۆی تەرخانی کردووە و گەنم یەکێکە لەو بەرهەمانەی کە لە جیهاندا ئەوەندە زۆر دەچەندێت کە هیچ بەرهەمێکی تر نەیگاتێ فراوانی ڕووبەری زەوی بنتە بە توانای خۆراگری لە بەردەم هەلومەرجە جوگرافیە جیاوازەکاندا چاندن لەو ناوچانەدا سەرکەوتووە کە بڕی ئەو بارانی لێ دەبارێت لە نێوان 260 بۆ 560 میلیمەتردا واتە گەنمیش دیسانەوە سەرباری ئەوەی خۆراگرە لە بەردەم هەلومەرجە جوگرافیەکاندا بەڵام ئەویش پێویستی بە هەندێک هەلومەرجی تایبەتی هەیە بە تایبەتی بڕی بارانەکە پێویستە لە نێوان 260 بۆ 660 میلیمەتردا بێت بە هەڵمبوون کەم بێت لە ناوچەکە و لە وەرزی کشتوکاڵدا بارانەکە ببارێت
بمرجك چالاكي كاني چان نيگنم لورزي پايز داد دست ببكاتو او گرينجا بوغشي روكاكا كبيش ورزي زستان بيت واتا تو قبتي وگنمي زستان بچيني پيوست لورزي پايز داد دست بچالاكي كاني بكي و بوش گن مکل ورزی زستان داشت دکت تا او کورزی دور نکردن. به پچانه ما گن می بهاره داده که بالا مگه تو لیم کچاله که کند ورزی پس دست بنه که به پچانه گن مکل گن می بهاره داده تو دست بنه کرده. سیکن بگش استان ایش هلو مرجی داریک داری خویه یا. کمی بهران داده تو اوی برهمه هنانه که کمو پچر پچر بد. لپلی گن می جوازه کش تکالی گنم سرکوتو داده بد. به مرجی به دریجی ورزی گش استان دن کم آقای صد روژه زخمی تی دن نبد. و تا بستن تی دارون داد. چون گشتی گن مکه دکه تزستانه. مالا مرجی لما اصد روژه که گن مکه گشتی تی دکات و تیشک خواره پیوستی کانی دکاتی زخمی تی دن نبد. لبر ولو ناچانه که پلی گن میان زور دی تخواره گنم لورزی به هر ده دچنده. برزبونوی پلی گن می لگل شیگی زور. کار دکات سرگنم چون که باری که گنجاو پیک دینه با بلاو بنوی او روکانه که نخوشی کرو لینده داد و تا اگر بیه توشه یکی زور هبه و پلی که گنم برسه بید گنم توشی کرو ده بید لبره و لباشوری ولایته گردوکانی امریکاو باکوری ارجنتینو خورخالاتی هندستانو باشوری چین بمجوره نکره و تا زور سودو کلکه که اوتوی لیور نگیره چون که لبه ام حلو مرجرخ ساوه هیا گنم که توشی کرو دکات و بر همینانکه جو کتمن اگر بهران کم بید بر همینانکه بمجوره لاوازو پچر پچره یا خود زور کم علاقل بولا گنمه که احسایی که لیور نکانی بشتر دابینی تانه او خویانی یارمتی سرکوتنی بر همینانی گنم دادن. زن چشت یک یارمتی داره؟ لخاکی تیکلو او روی باش دا کارلیکی حلسنگ دبه. ما بس من کارلیکی آیوناتی هیدروجینیا حلسنگ دبه فسفورشی باش دبه. اما یارمتی دروز بونی دنکولو نایتروجین داده تو رجای پروتین لگنم دا برز دبکت دا. گاهتا بروبنی که باشیش داد بدست دا. دو دتواندید امیر بشوی که برفران بکر بهندید. اما دنکولو گنی باشه. اها براوردی که این نگلوانه که بشوی دا چامو که برنگم بو. لرده اگر خاکی که تیکلو او روی باشه بی دنکولو نایتروجین یکن سور دبنو مد اندن یکنش لخاک دا سور دبنو بروبنی که باش داد بدست دا. دستی کاری کمی پیوسته و دتوانده عمل به شوازه که برفران برهم بینده امو ام خاصیت باشانه گنم مواده کد که به شوازه که برفران لجهنده بکرید. خوی تیوچی گواسنوی کما نوچی و برهنان دبسته با بازاره و که کرده کد سر و برهنانی رو بلی که فیدانوانی زوی کشتوکالی وگل ارجنتین و استرالیا که برگی اویده گوازین و بازاره هنه لأوروپا. گنم خورا گره. د توانه برګه کی دور دا بوګوازیت او کوت منها بازار کان ل شوین برمنانه کی ارجنټین او استرالیا بلان برګه او د توانه بوګوازیت او اروپا او ته چو کې نشي پیسته چونکه زور برګه دګریتو تکناچه لولایته ګرتوکان امریکا او کانادا او استرالیا پیشتل لارګه هلی شمندو فرو بس تاونه ته بازار کان هر وها ل استرالیاش منو چکان خوې بازار کانی خوی لرگی شمنده فرو بسرع و توبه یکو ولی ولایتی اگر بکانی امریکا شو به همه شو لکنه داشت هی فتا بازار کانی نخو لرگی هلی شمنده فرو دابین کراون بوی برو کلو پلو برو بومی گنمکه بگینن به خلکانی خوی اما شو دگینید که گنم بشوی که فراون و لهم کشورکان داده کرد بلان فراون ترین رو بر لکشوری آسیایا کسی یکی رو بری گنمی جیهان دایگه دکت که حتی یکم کشور لبرمینانی گنم دا آسیا بلام زنیم با بجداری لعبود جیهان دا نکت که هنده برهنده هند گریمترین نوچکانی برمینانی گنم لجیهان دا یک امریکای باشور لولاتی ارجنتین امریکای باشور لولاتی ارجنتین پلی یکمی هی لبرمینانی گنم دا استرالیا لباشور و خور حالات و خور آوای دا که اولا تبره من رکانی گن من و تمن آسیا کمینه بلام آن جولاتی دیگن گن باخی که گرینگی لبازاری نو دولتی ده هیا چون که خوادنی سرکی و خوراک باش مرک زوری دانشتوانی جیهان دابین دکت ان باخی شمشانی زور بونش مری دانشتوان و برزبون و رادی بشه بیان زیاد دکت و تا تجمری دانشتوان زیاد گن باخی گنمیش زیاد دبه چون که خوراک سرکی دانشتوانی جیهانه اولاتانی گنم دنیر ندرواج مری دانشتوانیان کمه بگمان اولاتانی گنم دنیا نجمه دن شونه کمه چون که گنم پیدایستی خوراک خوانه لچا اولاتانی زورتین گنم برهم دن نجمه ریان زوره اما جورم دکاتوا که بوچ هندستان و چین للیستی اولاتانی نین که گنم دنیا ندارو لکات اگده استرالیا و ارجنتین ولاتی گرد وکان و کندا لپیشمی ند ندارو چون که هندستان و چین جمه ریان شونه خوان زوره بشی بازارکانی نخودکت
چکه پیوست خوره که دانشوان خوشیان دابین کن. بلام استرالیا و ارجنتین گنمه که زورش بر هم دیرنی دانشوانیشان زوره باید این ایر نداره و بسرگانی پیوده کن. گنم برو بمه که استراتیجی و کشه استراتیجیه لرامیاری ولاتن ده که دین ایر نداره و دیهنه ناوا چون که ازایشی خوره که لسر بنده. دو هم که برهم دهنده لشکش بشه وازه که برفران لوکه ها. گرمترین برهمی لفکه ها واتا رشالیو حتا استاش بایخه که گرنگیه لبشه سازی برو بمودر هنانی رانی رواگ ده بایخی لوکه لبازرگانی ولاتان ده در کوتوسی که برهم هنانه که دچه تا بازرگانیو. لوکه که کلو برو بمانه که راستا خوم ربنا توانه بکاری بین سودی لیوی بیا باو کدوی اوی دی خاطا پشه سازی جار بجارو کن و سودی که زوری بوم رف هیا سر رای اوی که رانی روکی لیدر دهند ریتو و لسکه کانی شیده کرن علی که آجال و بلکه شیده چه تا پشه سازی جار بجارو کن و سودی بوم رف هیا. باری گنجاوی جغرافیه سروشتی با برهمینانی لوکا. سروشت کاریگری لسر برهمینانه که هیه. زنی چی بیسته؟ دبیت پلی گرمی لبستو یک پلی ستی زیادر بید با ماویه که لپین جمان کمتر نبیتو بمرجک شانبشانی ورزی کشستان نکی بید. ماوی ورزی کشستاندن لدو صد روش کمتر نبیتو زخمی تدارو نده چون که سویتی تالکانی بنده با ورزی کشستانیو. باشترین جوری لوکش و لوکه که تالکانی تریجو زور زور سپیه. بلان بو کشستان نکی پیوستی به دو صد روش هیا ولو ورزی کشستاندن دوات اوکاتی که چکه خورکی برده که بی. من جورا تا گشدکات پیوستی با ملو مرجی سروه هیا. و پیوستی با 500 ملیمتر بارانیش هیا. زوری شی رژی له هوا ده لوکه دو تاریم شخوری کن مقوازا خیده کد. لبرو هر که تک بردوخ لبر نبو لوکه ناکرد. وک او نوچانی ولاته گدوکانی امریکا که دروانه بسر کندهی مکسیک ده بوهوی کوبونوی شی و پلی گرمی برس. خاک او رول گرنگی نیا که باران و پلی گرمی هنه. باران و پلی گرمی زورتین کاری گریان دستر لوکه یه روش روشتیو. چونکه حتی پلی گرمی برز بید میشه خواری و یرمتی بلاو بونوی کرمی قوازا خیده ده که توشی لوکه ده بی. بلام خاک او جوره کاریگری نیه وکو پلی گرمی و بارانکه. بوچی بلام برمینانی لوکه لخاکی جوازیش ده چندنی سرکوتو ده بید و مرجک تکتیکی زور نبید. واتا رجه هایدروجینکی زور نبید. بطای بچیش لخاکی تیکل ده سرکوتو تیره وکو خاکانی کتو نده کنار رو بارکن وکو دجلو فراد لعرق. واتا خاکی کنار رو بارکن زور باشه با بره مهنانی لوکا. و خاکی تیکل سرکوتو وکا بکاته که قرولمو لیته بید. باری گنجاوی جغرافیای مروی بزنین لوری مروی یا لوکا چی پیسته با برهمنان. برهمنانی لوکا پیسته با باری که مروی دیاری کراو هیا پیسته با دستی کارگری زور هیا با تایبتی لکا تیچنی نوی دا تا دستی کاری زوری پیسته لوری مروی یا سرمایه پیسته با کرینی تو و پین و قلاچوکنی نخوشکانی لوکا و دستخصنی امر با چاکتنی زیل کات سرمایه که زورشی پیسته. گرمترین وڵاتە بەرهەمهێنەرەکانی لۆکە لە جیهاندا ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا لە بەشی باشووری خۆر باشوور خۆر خەڵاتیدا لەو ناوچانەدا ڕوبەرێکی فراوان پشت بە ئاوی باران دەبەستێت لە پلەی یەکەمی ناردنی دەرەوەی لۆکەیە لە جیهاندا. لە کوردستان و قەوقاز لۆکە دەکرێت و پشت بە ئاودان دەبەستێمە قەوقازە و هەروەها کوردستانیش وڵاتی خۆمانە کە تێدا لۆکە دەکرێت و پشت بە ئاودان دەبەستێت واتە پشت بە ئاوی باران نابەستێت. لە باکووری چین بە شێوەیەکی فراوان دەردەکرێت و گرنگیشی پێدراوە. لما کوری چین گرنگی زوری پیدا دارید و بشه برفران دکرید. لهندستان لوکه دکرید تو جوری تالاکی کرتکاتا لوکی یکی زور باشو سرکوتو نیه. لمصر و سودان گرنگی زوری هیو لنرید دروه و لولات هجارکان خور اوی اوروپا و یابانن کل دروه دیهنن. کرده ام دولاتا المرجی بنجاوی یعنیه بو کردنی لوکه بو لولاتان دروه دیهنن. باسته که من کوده که نوا. هکار زندگی یکن خوی لنخوش یکنی روک داده بینه توا لپال هکار سرشتی مرو یکن که کار لکشتو کال دکن و مروف خوی برده هم دروه قلات چو کردنیان تا باشترین بر هم لزوی دست بخد. واتم بس من نخوش یکنی روکا. گنم نبر گرینگکی با اسایش خوراک دناستید لحل مرجی دیاری کراوی سروشتی مروی دیاغ شده کد. خوراک سرکی دانشتوانی جیهانو پلی یکمی هیا لناو دانه والا کنده. لوکه بر همه که ریشالیه و لحندگ نوچه دیاری کراو دکرد. چون که پیوستی با حل مرجی تایبتی سروشتی مروی دیاری کراو هیا با ورزی گشه سندن. او لوکه تالکانی دریجو سپیا باشترین جوریتی. سپاس با جوه گرتند.